بینەرانی بەڕێز سڵاوتان لەبێت. پاش ئەنجامدانی کۆنگرەی یەکەمی بزوتنەوەی یەکبوونی ئیسلامی لە ئابی 2000 دا وەک دەوترێت بەهۆی پابەندنەبوونی مەلا عەلی عەبدولعەزیز بە ئەنجامی کۆنگرەکەوە چەندین ڕەوتی جیاواز دەرکەوتن و یەکێک لەو ڕەوتانە باڵەکەی شێخ محمد بەرزنجی بوو عەلی باپیریش وەک باڵێکی دیکە لە 31 ی پێنجی 2001 دا پاش چاوەڕوانێکی زۆر کۆمەڵی ئیسلامی دروستکرد و لە بزوتنەوەی یەکبوونی ئیسلامی جیابوویەوە کە بە وتەی خۆیان زۆرینەی ئەندامانی دەرچووی کۆنگرەیان لەگەڵدا بوو. بۆ ئەم هەڵوێستەش چەندین بەڵگەی شەرعی و پاساوی ئیسلامیان بۆ خۆجیاکردنەوە و دروستکردنی حیزبێکی نوێ هێنایەوە و لە دواجاردا باڵەکەی شێخ محمد بەرزنجیش چووە ناو کۆمەڵی ئیسلامیەوە و مامۆستا بەرزنجی کرایە پێشەوای کۆمەڵی ئیسلامی. بەڕێزان بۆ قسەکردن لەسەر هۆکارەکانی جیابوونەوەی باڵی شێخ محمد بەرزنجی و عەلی باپیر و باڵەکانی دیکەی مەلا کرێکار و هێزی دووی سۆرانی ناو یەکبوونی ئیسلامی، دەپرسین ئایا شەرعیەتی خۆجیاکردنەوەی کۆمەڵی ئیسلامی لە بزوتنەوەی یەکبوون چی بوو؟ ئەو بەڵگە شەرعی و پاساوە ئیسلامیانە چی بوون کە کۆمەڵ خۆی پێ جیاکردنەوە؟ بۆچی باڵەکەی شێخ محمدی بەرزنجی چوونە نێو کۆمەڵی ئیسلامی و هۆکارە دەرەکییەکان و دەستێوەردانەکانی ئێران لە ئینشیقاقەکان چی بوو؟ ئایا نەخشەی جیابوونەوەکە پێشوەخت و بەر لە پڕۆژەی پێکهێنانی یەکبوونی ئیسلامی داڕێژرابوو یاخود لە سەروبەندی بەستنی کۆنگرەدا ئەو هەوڵانە دەرکەوتن؟ ئایا هیچ ڕێکەوتنێکی ژێر بە ژێر لە نێوان نەهزە کۆنەکان و باڵەکەی عەلی باپیردا هەبووە لەم لایەنەوە؟ ئایا بنچینەی کار و ناسنامە و ئامانج و ستراتیژی کۆمەڵی ئیسلامی چی بوو؟ چ جیاوازییەکی لە حیزبەکانی پێش خۆی هەبوو؟ خۆشەویستان بۆ وەڵامدانەوەی ئەم پرسیارانە و بارودۆخی ئێستای سیاسی کۆمەڵی ئیسلامی و ئایندەی حیزبە ئیسلامییەکان لە کوردستان لە ئەڵقەی سێیەم و کۆتایی دیدارەکەماندا درێژە دەین بە تەوەر و گفتوگۆکان و بەردەوامین لەگەڵ بەڕێز مامۆستا شێخ محمد بەرزنجی پێشەوای کۆمەڵی ئیسلامی. مامۆستا گیان جارێکی دیکە بەخێربێی بۆ بەرنامەکە. سوپاستان ئەکەم. سوپاس بۆ ئامادەبوونی جەنابت. مامۆستا گیان ئەمەوێ بەو پرسیارە بێمە لات لە لە ئابی ساڵی 1999 بزوتنەوەی ئیسلامی لەگەڵ بزوتنەوەی ڕاپەڕیندا یەکیان گرت و بزوتنەوەی یەکبوونی ئیسلامیان پێکهێنا. هۆکاری یەکگرتنی ئەم دوو حیزبە چی بوو دواتر بۆچی ناویان نابزوتنەوە یەکبوونی ئیسلامی؟ هۆکارەکەی یانێ لە حقەتا ئەسن هۆکار هەیە بۆ هەموو لایەنە ئیسلامیەکان یەک بن بەڵێ چونکە خوا لە قورآن فەرمی واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا بەڵێ لەبەرەوە حەقەیە هەموو لایەنە ئیسلامیەکانی کورد لە هەر کوێ هەبێ لە عێراقا لە کوردستانە بەڵکو لە عالەما یەک بن چونکو لە حقەتا هەموو کەسێ ئەوە دەزانێت دین سەوابیتی هەیە و تەغەیراتیشی هەیە لە سەوابیتا هەموو یەکێکین حتا مەزاهبی ئیسلامی ئەبینی لە قەزیی دەستنوێژکانێکا لە پیاوێک و ئافرەتێک شەش ڕەئی لەسەرە. ڕێی ئیمامی شافعی ئەفەرمێ کە پیاوێکی نامەحرەم ژنێکی نامەحرەم دەستیان کەوێ هەردوو ئازایان کەوێ لە یەک دەستنوێژیان نەشکێ ئەو لامەستم ئەو لامەستم النساء لایەنێکی تر مەسە هەر لە ڕێی شافعی ڕێ هەڵێ نا ئەگەر ئەو ملامەسە بێ لە دوو تەرەفەوە دەستنوێژ هەردووکیان نەشکێ لە لایەکەوە بێ هەر هی لامیسەکەش هەر لە شافعیە. کەواتە تێگەیشتنی جیاواز تەنها بۆ بەڵێ ئەوەیە لە مەسەبی ئەبوو حەنیفە بەلایە ناشکێ لەسەر مالیک و ئەحمەدا بە ئارەزوو ئەشکێ بێ ئارەزوو ناشکێ لە مەسیبی ترەوە هەیە ئەڵێ دەستنوێژ ببێ نەبێ هەر وەختێ نەختی نوێژ هات دەستنوێژەکە مابێ هەرەبێ نوێژکەی دەستنوێژگری چو یا یا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم هەر وەختێ هەڵسایتەوە جا لەبەرەوە ئەم تەئویل و بۆچوونە جیاوازانە لەناو. هەمووی هەڵەگرێ لەبەرئەوە حەقێ هەمووی یەک بێت بەڵام ئەوەی ویسعەتی شەریعەتە زۆر باشە بەڵام لە قەزایای سیاسیە لە قەزایای فیکریە ئەمە حەقێ جیانەبی عالم مسلمانان ئەمە یەکێ دوو ئایا ئەم دوو لایەنە هەردوو لایەنی ئیسلامی بوون هەردوو لایەن قیادەکان خەڵقی کوردستانن و برای هەردوو هەردوو ڕابەری هەردوو لایەنەکە دوو برای باوک و دایکی بوون و ئەوانەیش کەوا لەگەڵیان بوون یا خزم و یا دۆست بوون یەکبوونەکە شتێکی تەبیعی بوو. باشە کەواتە جیاوازی نێوان لە ڕووی ستراتیژی سیاسی و بنەمای کارکردنەوە جیاوازی نێوان یەکبوونی ئیسلامی لە لە حیزبەکانی پێش خۆی چی بوو؟ لە بزوتنەوەکانی پێش خۆی چی بوو؟ تەنها هەر ئەوەندە تەتەوری زیاتر تیا بوو. ئینا ئەسڵی ئەسڵی ئایدۆلۆژیەکە یەکێکە، هەدەفەکە یەکێکە، خزمەتی ئیسلامە، خزمەتی گەل و نیشتمانە بەڵێ. لە قاڵبی ئیسلامە. بەڵێ. بەڵێ. دەوترێ بزوتنەوەی یەکبوون لەو ڕۆژگارەیە خاوەنی هێزی سەربازی و سیاسی و پەروەردەیی و بنکەی جەماوەری باش بوو لەو کاتەیە. بالفعل. یەکێکیش بووە لەو لەو حیزبانەی کە بۆ کۆنگرەی گشتی هێزە بەرهەڵستکارەکانی بەعس لە لایەن وڵاتە یەکگرتووەکانی ئەمریکاوە بانگهێشت کراوە. بەم بەم تۆکمەی و بەهێزیەوە لە دەرەنجاما بۆچی بزوتنەوەی یەکبوون ئەبێتە لەتبوون، ئەبێتە چەندین باڵی جیاواز؟ ئەوەش ئەمە مەسەلەکە وەکو چۆن لە قەزای فیقیا ئیختلافی فقەهایە لە قەزایای مەزهەبیە لە قەزای سیاسیشا دیارە قادە ئیختلافی سیاسیان هەیە ئەگەر بۆی بچیت حەقەیە لە کوردستان شامادام ئەحزابی کوردستانی مادام هەدەفەکە ڕزگاری کورد و کوردستانە حەقە بۆ یەک حزب وایە بەڵێ ئەوەتە لە قەزایی سیاسیە لە ئەحزابەکانی ترا ئەوەتە ئیجتیهاد ئیشەکە ئیجتیهادی قادە ئەوەتە بۆیە بۆ نازانم سی حیزبە چەندێکە 32 حزبە چەندێکە ئەوە ئەحزابی ئیسلامی تەوان لە ئەنجامی ئیجتیهادی قادەکانە وای لێ دەگینا حقیقەتەکەی لێگوری حەق حەق نییە تەعەدود هەبێ تا من شخصی خۆم ڕێیم وایە کورد کورد لە کوردستانی هەر پارچەکە یەک حیزب بێ بێ ئاید واز بێنە لە ئایدۆلۆژی بڵێن حیزبی ئازادکردنی کوردستان ئەگەر بە گوێی من بکرێ بەڵام ئایا بە گوێی من نەکرێ ناکرێ ئەنا ئەمی لە حەقەتا ڕاستیا ئیتجاهی ئیسلامی مادام ئێمە هەمومان یەک خودامان هەیە و یەک پێغەمبەرمان هەیە یەک قورئانمان هەیە یەک حەدیث یەک سوننەتمان هەیە و پاشە یەک قیبلەمان هەیە یەک مەسیرمان هەیە یەک هەدەفمان هەیە کە بەرزی ئیسلام و ڕزگاری میللەت و نیشتمانمانە. حەقی نییە تەعەدود بێت. بەڵام دڵێ چی ئیجتیهاداتی وەکو چۆن عولەمای موجتەهیدین ئیختلافیان هەیە، دیارە قادەی سیاسیش ئیختلافێکی بۆچوونی سیاسیان هەیە. ئەوترێ یەکێک لە کێشەکانی بزوتنەوەی یەکبوون لەو ڕۆژگارەیە پرسی بەشداری سیاسی بووە بە تایبەت کاتێک کە ئەم حیزبە بە دوو وەزیر لە ئیدارەی حکوومەتی سلێمانی حکوومەتەکەی یەکێتیە بەشدارە بن کە ئەوانیش مەلا محەممەدی مەلا عومەر و مامۆستا عەبدولڕەحمانی نەورەسی. مەلا عەبدول یەکێکی لە هەولێرمان هەبوو عەبدولڕەحمانی نەورەسی عەبدولغەنی بەڵێ مەلا عەبدولغەنیش بەڵێ. هەر وەزیر بوو ئەجا ئەم ناو بازیانی و بەڵێ ئەمە چوار وەزیر بەڵێ بەشێک بەشێک لە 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 ناو کۆمەڵی لە ناو بزوتنەوەی یەکبوونی ئیسلامیە خۆشحاڵ نەبوون بەم بەشداریە سیاسی و بە شەرعیان نەزانیوە یعنی ئەم خلافە عقائدی و شەرعیانەی ناو بزوتنەوە ئیسلامیەکان بۆچی ئەگەڕێتەوە بە بڕای تۆ؟ خۆی ئەگەر ئەو تەعەموقە فیقهیە کە هەیە هی لا عولەما هەیە وا ڕێکەوتووە لە عالەمی ئیسلامیە بە تایبەتی ناو عالەمی سوننا لەگەلەوە هەموو ئاعترافەکەن بەوە کە عولەما عقلان و فقهان و سادیقین و موخلیسینن بەڵام نەگەیوەتە نەگەێنێتە ئەو میلەتە نەگەێتە ئەو حەدەکەوە عولەما بە سیاسی بزانن ئەمجا حتا بازێ تعبیر هەیە غەڵەتە ئەڵێن ئیسلامی سیاسی ئەسڵن ئیسلامی سیاسی هەر معنای نییە بڵە بۆ فەرموو بۆ ئەسڵەن ئیسلام دینی خوایە کە مەنهەجە لە ئیسلامە سیاست هەیە یان نییە تەبعەن هەیە بۆ چونکو سیاست دوو معنای هەیە سیاسەتی هەیە بە معنا ئیدارەی شؤونی ئوسرە و مجتمع و دەولە بە ئەسڵحی طرق بە ئەنفعی طرق بە ئەعدلی طرق بە ئەنجەحی طرق ئەمە لە ئیسلام کەی جودایە جودا نییە بەڵێ ئەما سیاسەتێک کە بریتی بێت ئەو وەزعی کەوا مەنفەلوتی لە کتێبەکە یایڵێ لە عەبەرات و نەزەراتە کابرایە بۆ نووسێ مامۆستا بۆ ئوستاد مەنفەلوتی مستەفا لوتفی مەنفەلوتی بۆچی تۆ کاتبێکی ئیجتماعی کاتبی سیاسی نیت ئەویش وای مەعنا ئەکا ئەڵێ اعوذ باللە من الکذب والغش والغدر والخیانە یانێ ئەو سیاسەتەی کە ئەمڕۆ متەبع بووە لای ئەو ئەو ڕۆژە بەم چوارەی داناوە ئەڵێ أني إنني أفضل الجلاد على السياسي لأن الجلاد يقتل الأفراد ولكن السياسي يقتل الأمم والشعوب وفي كل عام يقوم السياسي بمهرجانات واحتفالات بمناسبة أمة أو شعب ولكن في بعض الأوقات يتندم الجلاد أرى السياسية يبكي في مواقع الضحك ويضحك في مواقع البكاء رأيت كل شيء صلى رأيت الحجر صلدا والحديد صلدا والفولاذ صلدا ولكن قلب الرجل السياسي أصلد من الجميع ئەمە ئەم سیاسەتە بێ حاشا دین ئەمەی ناوێ وەکو چۆن ڕەزا شای ئێران حەمە شای ئێران ئیبادەی شەعبی کوردی ئێرانیانە کرد ئەوە سیاسەتە یا ئەوە سیاسەتە ئێستا ستراتیجی دەولی هەیەتی. ئەوەی کە لە سووریا ڕوو ئەدا باشە ئەو هەموو کوشتارە بە ملیۆنان یا مەسەلا میلەتێکی 50 میلیۆنی وەکو کورد بۆ ئەبێ تا ئێستا ساحێبی لە ئومە متحدا ساحێبی کورسی خۆی نەبێ لەبەرئەوە ئەو سیاسەتە سەلیمە کە پیاوێ وەکو ئیبن خەلدون کتێبی چەند موجەلدی هەیە لەبارەی سیاسەتی واقعیەوە، پیاوێ وەکو ماوەردی الاحکام السلطانیەی هەیە لە قەزیەی سیاسەتا، ئەگەر سیاسەت بریتی بێت لە ئیدارەی شئونی ئوسرە و موجتەمەع و دەولە لە جەمیعی نەواحی و سیاسیەن، ئیقتسادیەن، عەسکەریەن، ئیجتماعیەن، عیلمیەن، تەقەدومیەن، حەزاریەن، ئەمە بەش لە ئیسلام جودا نییە. باشە ئەگەر بچینە سەر تێگەیشتنی یەکبوونی ئیسلامی، بزوتنەوەی یەکبوونی ئیسلامی لە چەمکی سیاسەت بەم مەفهومەی کە بەڕێزتان ئاماژەتان پێکرد، ئەوترێ لەسەر زاری ئەندامانی مەکتەبی سیاسی و سەرکردایەتی هەردوو لاوە، واتە بزوتنەوەی ئیسلامی و بزوتنەوەی ڕاپەڕینی ئیسلامی، یەکبوونیان وەک پڕۆژەیەکی ئیمانی و ئیسلامی لە قەڵەم داوە نەک نەک وەک پرۆژەیەکی سیاسی و بەهێزکردنی ئەزمموی سیاسی حکومڕانی لە کوردستان ڕای مامۆستا بەرزجی لەم بارەیەوە چی ئایا بە فعلی یەکبوون پرۆژەیەکی ئیمانی ئیسلامی بوو یاخود پرۆژەیەک بوو بۆ بەشداری سیاسی و سیاستێکی مەدەنیانە و حکومڕانی لە کوردستان وڵی من وەکو شخصی خۆم وەکو برانەیش کە دەم ناسین لە هەردوولا دیارە هەر بۆ مەساحەتی ئیسلام و نەتەوە و نیشتمان بوو بەڵام ئیتر خۆ خوای گەورە مطلعە بەسەر قلوبە ظاهرەکەی هەموو نیەتەکە وا بوو چونکو ئەی بۆچی کۆدەنگی لەسەر بەشداری سیاسی نەبوو لەناو یەکبوونا؟ بۆ بۆ کۆدەنگی بۆ نەبوو؟ نەبوو. دیارە ئەوەش هەمیشە وا وا بزا وا با لەوە تێبگەین. بەڵێ. طبعا خوای گەورە دوو جۆرە عەبدی هەیە عەبدی وای هەیە موخلیسە واقیعەن موخلیسە عەبدی وایش هەیە بە زاهیری موخلیسە لە واقعا موخلیس نییە بەڵام کێ متەلیعە بەسەر قلوبی خەڵکە پەروەردگار لەوانەیە مەسەلە تیا بووبێ موخلیس بووبێ تیا بووبێ هەدەفی شخصی هەبووبێ تەنەفی هەدەفی خزمایەتی هەبووبێ گەیبێت نەگەیبێ بە هەدەفەکە قەزەکەی تێکدابێ وەیلا من ئەوانەی کە ناتوانم ئەوانەی کە دیو من و ئەیان ناسم هیچ کامیان تەجریح کەم چونکو بۆ چونکو تەجریحکردن ئەویش لە عیلمێ هەیە پێڵێن عیلمی تعدیل و تەجریح کتێبی هەشت موجەلەدی هەیە لەبەرئەوە من ناتوانم تەجریحی فڵان و فڵان کەم بەڵام ئەڵێم حتمما شخص شخصی وا هەبووە لەباتی مخلیس بێ مۆخلێس بووە لەباتی مخلیس بێ مۆخلێس بووە مۆخی لێساوەتەوە مۆخی حەقیقەتەکەی لەکی زاوە جا لەبەرەوە وئیلا ئەسڵی ئەوانەی کە من ناسی و من دەمناسین شکم لە ئیمان و سەڵاحەتی هیچیانە نەبووە بەڵام ئیتر دا ئەڵێی چی؟ وەکو ئیستا وەکو من وا نازانم لایەنە کوردستانیەکان هیچیان بڵێن بەخوا لە کوردایەتیا ناتوانم بڵێم بەڵا ئەویان ڕاستەکە ئەویانە درۆکە بەڵێ. کەچی وتن تەفرەقەی تیایە باشە ئەوترێت ببورە مامۆستا گیان ئەوترێت یەکێک لە هۆکارەکانی تری دروستبوونی بزوتنەوەی یەکبوونی ئیسلامی و یەکگرتنی بزوتنەوەی ئیسلامی و ڕاپەڕینی ئیسلامی ئەوە بۆ کە بزوتنەوەی ئیسلامی جۆرێک ترسی هەبوو لە ڕاپەڕینی ئیسلامی بۆی کە بێتە بەدیل و ئەلتەرناتیڤی ئەو بە تایبەت پاش ئەوەی کە بزوتنەوەی ڕاپەڕین باڵی سەربازی دروستەکە و مەکتەبی سەربازی پێکەینێ هەمەش واکە کە بزنەوەی ئیسلامی قوبولی ناکا و کە بزنەوەی ڕاپەڕین باڵی سەربازی دروستکە و هەتا لە پەلاماری مەکتەبی عەسکەریان هێن لە خورماڵ و داگیریەکەن. ئەم ئەم تێگەیشتنە لە ناو ئەقلەتی ئیسلامی سیاسی و سەرکردایەتی ئیسلامی سیاسیە بۆچی ئەیگەڕیتەوە تۆ؟ ئەوە تەحلیل و توێژانەوەی بازی شخص بێ لەوانەیە بەڵام من وەکو شخصی خۆم حدسم بەوە نەکردووە ئەو قەزیە وابێ چونکو بۆ ئەو کاتە بزوتنەوەی ئیسلامی دائیرەکەی گەورەتر بوو یانێ برادرانی نەهزە تازە دروست بوو بوون ئەو ئەو خۆفیان لێ نەدەکرا بەتای هەم لەباری حەجمەکەەوە خۆفیان لێ نەدەکرا هەم لەبەری ئەفرادەکانی هەموو خزمی یەک بوون لەگەل بزوتنەوە. بەڵێ نا لەو ڕوانگەوە بۆ مامۆسا کە وتراوە لە ڕووی شەرعەوە لە ڕووی شەرعیەوە نابێت دوو بزوتنەوەی جیهادی و چەکداری ئیسلامی لە ناوچەیەکا بوونی هەبێت. یانی ئەم تەسەورە هەبووە. بەڵێ. تۆ هەڵوێستت چی بووە لەسەر ئەمە؟ ئایا تۆ یەکێک بووی لەوانەی کە هەمان بۆچوونت هەبووە یاخود ئەمە. ئەمن شتی وام دەرک پێ نەکردووە چونکو من لە مەتنی قەزیەکە بووم چونکو من لە بزوتنەوەی ئیسلامیە بەڵێ من ڕابەر نەبووم مامۆستا مەلا عوسمان ڕەحمەتی خوای لێبێ ڕابەر بووە بەڵام من وەکو لەقەب ناتیق ڕەسمی بووە یەک عوزی مەکتەبی سیاسی بووم دوو جەنابی مامۆستا مەلا عوسمان و مامۆستا مەلا عەلی و مامۆستا مەلا عومەر مەحرەمایان لە من نەبووە بەڵێ. حەتا مامۆستا مەلا سدیق کەوا لە ئەو مەسولی نەهزەکە بووە بەڵێ. دۆستایەتی بەهێزمان هەبووە لەبەر من دەرکم بەوە نەکردووە کە شتی وا لە ئارادا بێ. بەڵێ. بەڵێ. ئەی ئەو ئەی ئەو پەلاماری کە لە لە خورماڵ لە ناوچەکانی خورماڵ هێزەکانیان هینەکەن ئەیەن بەسەر مەکتەبی عەسکەریە چۆن ئاگاداری ئەوە نەبووین یانی؟ کێیان بە؟ بزوتنەوەی ئیسلامی بارەگاکانی بزوتنەوەی ڕاپەڕین لە خورماڵ دەست بەسەر ئاگرن. جا شتی وا بووە؟ بەڵێ. خەبەرم لە شتی وا نییە. زۆر یا باش. لە یا من لە بیرم چۆ لە ڕەنگە لە بیرت نەمابێ بەڵام ئەوە ئەوە هەبوو باش خەبەرم هەندێک لەوە نییە. بەڵێ. هەندێک لە کادیرەکانی بزوتنەوەی ئیسلامیان وت یەکبوون یان بە ئارەزوو بووە یان بە زۆر. واتە فشارێک هەبووە لەلایەن بزوتنەوە بۆ سەر ڕاپەڕینی ئیسلامی بۆی تەسلیم بن بە پرۆژەی یەکبوون. ئایا ئەم ئەم یەکبوونە جۆرێک لە فشاری تیا بوو یاخود بە خواستی هەردوو لا بوو بە ئیتفاقی و دانیشتن و گفتوگۆ و دیالۆکی هەردوو لا بوو؟ ئەم دووهەمەیانە بە ئیتفاقی هەردوو لا بوو. ئیتفاقی هەردوو لا بوو. بەڵێ. باشە هەندێک دەڵێن پرۆژەی یەکبوون پرۆژێکی ناسروشتی بووە ینی بەو معنای کە لە دەرەنجامی نواننی کۆمەڵێک هەڵوێست و هەنگاوی ناسروشتیەوە بووە یاسین حەسەن ئەندامی پێشوو سەرکردایەتی بزوتنەوەی ئیسلامی دەڵێت هەردوولا بزوتنەوەی ئیسلامی و ڕاپەڕینیش لە گەشە وەستا بوون تووشی جۆرێک لە شکست بوو بوون بۆ بەخاتر بەهێزکردنەوەی خۆیان نە بزوتنەوەی ئیسلامی ئەویست بکەوێت بەسەر زەویە نە بزنوی ڕاپەڕین ئەویست بکەوێت بەسەر زەویە ئەم یەکبوونە بۆ ئەو بوو کە کاتێک کە ئەکەون ئەگەر قرارە بکەون بکەون بەسەر یەکە ئایا لە لاوازی ئەم دوو ڕوتە ئیسلامیە بوو یاخود لە خەمی ئاینیانە و ئیمانیانەی حیزبەکەیا بوو بۆ بۆ دروستبوونی قوارێکی ئیسلامی و یەکبوونی هێزەکان ئەمە یەخیریانە بۆ ترس و شتێکی هیچ تیا نەبووە بەڵام بۆ بەرژەوەندی ئیسلام و کورد و کوردستان بووە. بەڵێ باشە هەتا ئەندامانی سەرکردایەتی باس لەوەکەن لە لایەنی سەرکردایەتیەوە قەیران لە هەردوو لای قەیرانی سەرکردایەتی هەبوو بۆیە پرۆژەی یەکبوون دەرفەتێک بوو بۆ بۆ ئەو مەسلەیە بۆ ڕزگاربوونی هەردوو هەردوو ئایا لە سەرکردایەتی بزوتنەوەی ڕاپەڕینی ئیسلامی یا بزوتنەوەی ئیسلامیە قەیرانی سەرکردە هەبووە یا با بڵێم جۆرێک لە ئیشکالی سەرکردە هەبوو لەو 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 ساتەوەختەیە؟ شتی وا پێ نەزانیوە شتی وا نەبووە نا. بەڵێ. پێم نەزانیوە شتی واش نەبووە هەر ئەمزانی هەرم 20 ئەگەر منیش پێم نەزانیا هەر پێ بۆیان باسە کردم چونکە من لە وەکو ڕەوشت و سلوکی خۆم خەڵک سیقەی پێم هەیە ئەگەر شتێ بێ پێم بڵێ بێوێ احتفاظ پێکەم پێ یەکەم بێوێ پێی نەکەم بەڵاو یەکەم و شتی وانە بووە. زۆر باشە دەوترێت دۆخی ناوخۆی بزوتنەوەی یەکبوون دۆخێکی ناکۆک بووە بەوەی کە باڵی ڕاپەڕینی ئیسلامی زۆرینیان لە ناو یەکبوونە لەگەڵ بەشداری سیاسیان نەبوون و بەشداری یەکبوونیان لە حکومەتی ئیدارەی سلێمانی و لە ڕووی شەرعیەوە پێ قبوڵ نەبووە. ئایا بە بڕوای مامۆستا بەرزنجی بەشداری کردن لە لەگەڵ لە حکومەتێکی کوردیە لە ڕووی شەرعیەوە بۆچی لەو ڕۆژگارە تەویل و خوێندنەوەی جیاوازی بۆ کرا و لە دواجارە ئیسلامیەکان پەشیمان بوونەوە لەوە بەشداری سیاسیان کرد؟ من وازانم ئەوانە لەوانەیە شخص بێ لە لە هەر لایەک بۆچوونی وای هەبێ بەڵام وەکو وەکو عموم وانە چونکە ئێمە بۆ نمونە لە پەرلەمانی کوردستان چوار نەفەرمان هەیە ئێستا دوانیان برایانی قەدیم ڕاپەڕین دوانیشان قەدیم بزوتنەوە بایسەکانی ئەو تەفرەقە نییە یعنی الحمدلله تەکەتولات نییە و لە بەغاش دوو نەفەرمان هەیە یەکیان کۆنە بزوتنەوە یەکیان کۆنە نەهزەیە لەبەرەوە ئێمە وا دروست بووە ئەو ئەو کۆمەڵی ئیسلامی ئیستا شخصی وای تایە بزوتنەوەی کۆنە شخصی وایە ڕاپەڕین و کۆنە شخصی وای هیچیان نییە دوورە لە هەردووکیان دوور بۆ ئیسەکانە لە پێشە ئەجا لەبەرەوە هەندێ بۆچوون هەیە و تحلیلات هەیە تاوان دیارە خەڵکیش لە خۆی تحلیلات و بۆچوون ناڵێ پاساوی خۆی هەیە بەڵێ بەڵام بە پرسیارەکەی من لە ڕووی شەرعیەوە بەڵێ لە ڕووی شەرعیەوە جائیز بوو ئێوە بەشداری سیاسی بکەن لە ناو حکومەتی هەرێما و وەزیر وەرگرن و. ئاخر ئێمە گەر تەماشای قورئان کەین ئەڵبەتە لەوانەیە بەرژەوەندێکی تر تەماشا کرا نا بۆ جەواز و عەدەم جەواز نییە بەڵێ نا ئەگەر جەواز جائز نەبوایە بۆ زوو ئێمە زوو لە لە 2005 وەزیرمان هەبوو لەوێ وەزیری بیئە یانێ ژینگە مامۆستا دارا مەلا محەممەد دەمی ئەوەوە لە وەزیری ئەوقافمان هەبووە مامۆستا نەوڕەسی وەزیری عەدلمان هەبووە مامۆستا عەبدولغەنی هەروەها وەزیری زەراعەمان هەبووە محەممەد بازیانی ئەمە مەسلەی ئەگەر تەماشای قورآن بکەی جارەکان حکومەتەکەی ئێمە کەس ناتوانێت بڵێ ئەمانە دینیان نییە دینیان هەیە شکر هەموو یعنی بەڵام لە دین شا مەراتیب هەیە هە بە دینترە هەیە کەم دینترە هەیە عیبادی زیاتر هەیە کەمترە ئەسا هەر لە ناو کۆمەڵی ئیسلامیە شخصی وهایە زۆرتر عیبادەت دەکات لە شخصێکی تر وانێوانەیە ئەو شخصەکە عیبادەتی کەمترێتی دینی نییە جا لەبەرەوە حەزەتی یوسف سەلات و سەلامی خوا لەسەر ئەو لەسەر هەموو پێغەمبەران بە تایبەت حەزرەتی محەممەد مستەفاش بوو بە مونقیزی ها میسر بەڵێ وانە باشە کاتێ چوە ئەوێ پێغەمەر بوو بوو بە چی بوو بە وەزیری مالیە جا لەبەرەوە ئەمانە هەمووی قسەیە خۆ میلەتەکە ئێمە وەکو میلەتی میسری ئەو کاتە نیە کافر بێ ئەو کافر بوون هەموو بتپەرست بوون وانە بەڵێ فرە سەردەمی بەڵام ئەمانە خۆ میلەتی ئێمە موسڵمانن ناتوانم پەنجا خەمە سەریەکی بڵم ئا ئەمە موسڵمان نییە ئەتوانی ناتوانانی ڕاست چونکە بۆ میلەتی ئێمە الحمدلله هەمووی حتا ناوەکانیان ناوی عەرەبیە لەبەرەوە محەممەد مستەفا صلی عەرەب بووە ها زۆر جەلال جەلال الدینە کوڕی حیسام الدینە بەڵێ هەنیە کاک مەسعود خۆی برای باوکی باپیری هەنیە بەڵێ لەبەرەوە ئەم خەڵکی ئێمە مسلمانن باشە مامۆستا بەرزنجی هەر کەسێ وا بڵێ بەخوا دروست نییە بچیتەوە حکومەتەوە بەخواوە نە ئەزانێ شەرع چییە نە ئەزانێ وەرع چییە نە ئەزانێ ئەسڵ چییە نازانێ فەرع چییە باش پاش ساڵێک قەزیکی سیاسی وامە باش زانیوە باشە پاش ساڵێک لە دروستبوونی بزوتنەوەی یەکبوونی ئیسلامی واتە لە هەشتی هەشتی دوهەزاردا بزوتنەوەی یەکبوون یەکەمین کۆنگرەی خۆی دەبەستێت. وابوو. بەڵام مامۆستا مەلا عەلی عەبدولعەزیز بە دەرەنجامی کۆنگرەکە ڕازی نابێت. ئەمەش بێتە هۆکاری دەرکەوتنی چەندین باڵ و ڕەوتی جیاواز لە ناو بزوتنەوەی یەکبوونە کە یەکێک لەو باڵانە باڵی مامۆستا شێخ محەممەدی بەرزنجی و باڵی مامۆستا عەلی باپیر و باڵی مامۆستا مەلا کرێکار و هەندێک لە برادرانی هێزی دووی سۆران و گروپێک بە ناوی گروپی تەوحید و هۆکاری ئەم ئەم باڵە جیاوازانەی ناو یەکبوونی ئیسلامی چی بوو بۆچی مامۆستا مەلا عەلی عەبدولعەزیز بە دەرەنجامەکانی کۆنگرە ڕازی نەبوو؟ وەڵا من ئەمەیە ڕاست بڵێم چونکو ئەمە بێتە شەهادەت بۆ تەئریخ مامۆستا مەلا عەلی ڕەحمەتی خوای لێ بێ پیاوێکی متدەین و ملتەزیم بوو و شەجاعەتی هەبوو و مەعروف بوو ناسراو بوو زۆر زۆر متەمەسیک بوو بە مەسالیک مەسلەکی مەلایی لە کۆنگرە ئەو ئاخر کۆنگرەیە کە ئەو تەشەعوبەی تیا پەیا بوو ئەڵبەتە من شەخسی خۆم ئیقتراحم کرد وتم پەلە مەکە لەو کۆنگرە چونکە ئەم دوو حیزبە هەموو ساڵەکە بوون بە یەکێ جارە بە تەواوی دەمج نەبووە لە یەکە با تەواوی دەمج بین لە یەکە پەلە مەکە لەو کۆنگرە چونکە ئەوان 27 ئەندامی سەرکردایەتی ئێمە 27 و 54 ئەمە حتمما ئێمەش کە سەرکردایەتی هەڵەبژێرین نابێ ئەو عادەدە بێ ئەبێ کەمتر بێ لەوە ئەوەی کە دەرنەچێ دوایی قبوڵی ناکا و مشکلەمان بۆ خولقێ و هەندێ وتیان بەخوا فڵانە کەس تۆ هەر شت پەکە خەوتم بابە من دیراسەی علم و نفس لە جامیعایەکە لە دەرسەکانم علم و نفس بۆ سایکۆلۆژیەتە ناسم بەخوا پیاوی چاکیش بێ ئەمڕۆ منزڵی خۆی نەدەیتێ قبوڵی ناکا ئەنزلی ناسە مەنازیلهم ئەمە معروفە وەلاسە عاقبەت کۆنگرەکان هەر بەست و دوایی لە ئینتخاباتەکە ئەو عەدەدەی کە مەتڵەبە بۆ سەرکردایەتی دەرچوون، عەدەدە لەوانەی کەوا لە هەردوولا چ لە بەرانی ڕاپەڕینی کۆن چ لە بەرانی بزووتنەوەی کۆن دەرنەچوون بۆ سەرکردایەتی. باشە مامۆستا گیان، پشوویەک وەرەگرین و دواتر درێژە بە قسەکانەوە. بەڕێزان پشوویەک و پاشان ئەگەڕێینەوە بۆ لاتان.